ئافرەتێکی سعودی دەڵێ لە ساڵی 1970 شوم کردە گەنجێکی ئیماندار لەگەڵ باوک و دایکیدا دەژیاین ژیانێکی خۆشمان بوو لە ساڵی دووەمدا دوای ساڵێک خوای گەورە کچێکی پێمان بەخشی ناومنا نا ئەسما ژیانمان زۆر خۆش بوو پیاوەکەم دەوامی هەبوو قەدەری خوا دەوامەکەی دوور کەوتەوە بۆ شوێنێکی دوور هەفتەیە لە ماڵ بوو هەفتەیە لە دەوام بوو کچەکەمان تەمەنی گەشتە چوار ساڵ واتە ساڵی گەشتە ساڵی 1974 لە مانگی ڕەمەزاندا پیاوەکەم بۆ ماڵ دەگەڕایەوە تووشی ڕووداوێکی هاتوچۆ بوو گەیانیانە نەخۆشخانە بێهۆش بوو هۆشی نەبوو دکتۆر وتی سەتا نەوەت و پێنجی مێشکی لەکار کەوتووە سەتا نەوەت و پێنج مێشکی لەکار کەوتووە هیچ ئومێدێکی چاکبوونەوە نەماوە مردوویەکە بەڵام تەنها ڕۆحەکەی دەڕوا و دێت و هەناسەکەی دێ و تەواو هەر ئەوەندەیە هیچ ئومێدێکی چاکبوونەوە نەماوە دەڵێ ڕۆژگار ڕۆشت پیاوەکەم هەر بێهۆش بوو دکتۆر هیچ ئومێدێکی خێری پێ نەداین سەتا نەوەت و پێنج مێشکی لەکار کەوتووە سبحان اللە چەند کەسێک لە خزم و کەسوکار و هاوڕێکانم وتیان بۆ جیا نابیتەوە لێی؟ ئەمە خۆشەویستی قوربانییە. پیاوەکەی ساغە، عەیبی نییە، ڕێک و پێکە لێی جیا بێتەوە. ئەمە جەنازەیەکە لەگەڵیا ئەژی. دەفەرمێ وتیان جیا بەرە، وتم وەڵڵاهی جیا نابمەوە. هەتا ئەو پیاوە یەکلا نەبێتەوە نازانم بزانم چی بەسەرا دێت. چۆن جیا بمەوە؟ من خۆشم ویستووە. ڕێزی لێم گرتووە ئێستا نەخۆش و داماو بووە لێی جیا ببمەوە؟ پانزە ساڵ پیاوەکەم لە نەخۆشخانە بێهۆش بوو پانزە ساڵ بە پاکی ژیام خیانەتم نەکرد ئافرەتی وایە پانزە ڕۆژ پانزە مانگ بە پاکی لەگەڵ پیاوەکەیدا ناژی. بەڵێ دەڵێ گەشتە ساڵی 74 وای بەسەرا هات ئیتر ئەم مەسەلە ڕۆشت هەتاکو تەمەنی کچەکەم بۆ 19 ساڵ باوکی پانزە ساڵە بێهۆش دەڵێ ئەسمای کچم وتی باوە گیان حەز ئەکەم ئەم شەو لای باوکم لە نەخۆشخانە بمێنمەوە پانزە ساڵە باوکی بێهۆش وتم ڕۆڵە گیان پێویست ناکا وتی بەخوا حەزم ئەم شەو لای بم ئەڵێ شەو لای باوکم مامەوە بە تەنها باوکشم ئاگای لە هیچ نییە بێهۆشە سورەتی بەقەرەم لە نزیکی باوکما خوێنا و خەوم پیاکەوت کە خەوم پیاکەوت لە خەومدا ڕووم گەش بووەوە وتیان هەڵسە عیبادەت کە شەو نوێژ کە خوا نەخەوتووە هەڵسام دەستم کرد بە شەو نوێژکردن زۆر لە خوای گەورە پاڕامەوە سەیری باوکم دەکردم و دەگریام بە گریانەوە دەموت خوایە گیان ئەی ئەو خوایەی کە دوای 18 ساڵ لە نەخۆشی شیفای ئەیوب پێغەمبەرت دا سەلامی خوای لەسەر بێ ئەی ئەو خوایەی کە یونس پێغەمبەرت سەلامی خوای لەسەر بێ لە ناو سکی حوت ڕزگار کرد ئەی ئەو خوایەی بە گریانەوە سەیری باوکم دەکرد و دەپاڕامەوە لە خوای گەورە لە شەودا ئەی ئەو خوایەی کە ئیبراهیم سەلامی خوای لەسەر بێ لە ئاگر و سووتان ڕزگار کرد ئەی ئەو خوایەی کە موسا سەلامی خوای لەسەر بێ گەڕانەوە بۆ لای دایکی خوایە گیان شیفای باوکم بدە. بەدەم گریان و پاڕانەوە خەوم پیا کەوت پارشێوە. گوێم لە دەنگێکی زۆر کز بوو بانگی دەکردم دەیوت تۆ کێی لێرە چی دەکەیت؟ تەماشام لاولام کرد کەسم نەبینی. دووبارە بانگی کردمەوە تۆ کێی لێرە چی دەکەیت؟ تەماشام کرد باوکمە قسە دەکا. سەیری من دەکا سبحان اللە بەس بە کزی قسە دەکا باوشم کرد بە باوکمدا بە گریان و بە ماچ کردنەوە باوکم پاڵێکی پێمەوە نا وتی داچۆ لە من لە من دوور کەورە تۆ مەحرەمی من نیت سبحان اللە ئیماندار ئاوایە ئیماندار کاتێک کە بەنجەی گرێ و نەخۆشە قورئان ئەخوێنێ ئیمان زەعیفیش گۆرانی ئەڵێ قسەی بێ مەعنا ئەکا لە کاتی بەنجا تازە هۆشی هاتۆتەوە ڵێ پاڵێکی پێمەوە نا وتی تۆ مەحرەمی منی لێم دوور کەوەرەوە بۆ باوشم پیاکەی وتم باوە گیان من ئەسمای کچی تۆم دکتۆرەکانە بانگ کردە خۆشیە وتیان سبحان الله پزیشکەکان هەمویان خڕ بوون خوای گەورە مردوویەکی زیندوو کردەوە سەتا نەوت و پێنجی مێشکی لەکار کەوتووە بەڵێ باوکی چاک بوو ڕۆشت ماڵ دوایەوە خوای گەورە چەندەها مناڵیشی پێیان بەخشی، ئە ئەمە نمونەی قوربانیدان و وەفاداری ڕاستەقینەیە، ئە ئەمە چاوەڕێ نەکردنی دەستخۆشی ئافرەتە لە پیاوەکەی خۆی، ئەم خۆشەویستیە ڕاستەقینەیە، ئەم قوربانی ڕاستەقینەیە، ئەم هەستکردنی بەختەوەریە لەناو ژن و مێردا ئەمڕۆ نەماوە، بۆیە گشتی فاشلە و ئیلا کەمێکیان نەبێت.